هەڵبژاردن لە عێراقی هاتکردن هەڵبژاردنێک بوو لە وەختی ویدا تونە بوو هین ساڵێک ما بوو دەرباز بێ پڕ عاجلەیشی هات دەربازکردن لێبەلێ پلان بۆوی هاتبوو دانین بەرێ بڕاستی ڕەوشی عێراق بە گشتی هەمی ئالێکی دزانن کو ڕەوشێکی پڕ ئاڵۆزە پڕ گرانە هەر دەوڵەت هەر کەس لە گۆری بەرژەوەندی خۆ پێگومان کار دکا هەوڵ دەدا لەسەر عێراق سیاسەتی خۆی دمەشینێ دەسەڵاتی خۆی دمەشینێ ئێرانێ دەخوازێ پڕ کەسی وی ناو پەرلەمان توێ داهەبێ تورکیا دەخوازن ئخوان المسلمین کو ئەردۆغان خۆ بە خەلیفەی وان دەزانێ لەناو عێراقێدا لەناو هەڵبژاردنێدا ناو پەرلەمان توێدا جێبگرێ لە ئالی دیترژی ئەمریکا هەیە ئیسرائیل هەیە ئەوانەژی هەمیش بۆ بەرژەوەندی خۆ کار دەکەن و دەخوازن کەسێک و دەچن پەرلەمان توێ بەرژەوەندی وانژی بپارێزێ دەوڵەتی عەرەبیژی بە هەمان شکل و دەخوازێ ئەوانێک و دەچن ناو پەرلەمان توێ دەچن ناو سیستەم حکومەت دادەمەزرێن و ڕێوە دبن لە گۆری بەرژەوەندی وانژی بێ ئیدی عێراق وستا بووە بەڕاستیژی نە عێراق بۆ خۆیە دەردۆر دەوڵەتێک و هەیە هەر کەس دەخوازێ سەروی بلەیزێ سەروی یاری بکا لەیستۆک بکا دەستکەوت دەستی خۆ بخێنێ بەوی شکڵی یعنی هەڵبژاردن هاتکردن و ڕێوە چوو ژبەروی بەڕاستیشی سەرتاسەری ڕۆژی هەڵبژاردن خەڵک پڕ پڕ کەم چوو بوو سەر سندوقی هەڵبژاردن یعنی ئەو دەنگێک و هاتنە دەستخستن نەهی بە تەمامی خەڵکی عێراقیەک و بە خواستەکی خۆ بە دڵخوازی خۆ چوبن سەر سندوقی دەنگدان یعنی زێدەتری پێدوی خۆ دەنگ ئانی بوو لێبەلێ نەهێشتن دەرکەوێ مەسەلا بە تایبەتی هەندێک کاندیدی سەر بە خۆک و لەسەر ئەساسی دیموکراتی ئازادی یەک ڕیزی نەتەوەیەک و بە هەوڕا ژیان بکەن بە هەوڕا کار بکەن لەسەر وان ئەساسە نەهێشتن وان پەرلەمانتۆیە بچن پەرلەمانتۆیە عێراقێ و وەکی دیترژی حیزب هەبوون چ قەس جەماوەری وان هەبوو لێبەلێ خەڵک بەر ناڕازی بوو لە ئەدا و لە هەڵس و کەوت لە سیاست و پلان و پرۆژەی وان بەڕاستی دەنگی خۆ بە وانژی بەکار نەئانین نەچوبوون دەنگی خۆشی بشەوتێنن ژبەر هەندێک چوبوون سەر سندوقا حەیا دەنگی خۆ بشەوتێنن ژبەر تەزویر نەکەن ژبەر ساختەکاری نەکەن هەتا دەنگی وان بێت بەکار ئانین لێبەلێ پڕانی خەڵکژی لە ماڵەوە نەچوو دەربەش بۆ دەنگی خۆ بەکار بینێ ئەو بێهێویکردن بوو ژبەر بە تەمامی بۆ بەرژەوەندی خەڵک کار نەکریە بەر مەسەلا ناو عێراقی بە گشتی بێکاری هەیە برچێتی هەیە خەڵک یعنی ژیانی وی تونەیە خەڵک لە وڵاتی خۆ دڕەڤێ مەسەلا ئەو قەز پەترۆڵی عێراقی بە گشتی و لە هەرێمی کوردستانیشدا هەیە لێبەلێ خەڵک ژێ قازانج نابینێ ژبۆ ژیانی وی بەرژەوەندی ویش بۆ ژیانی ڕۆژانەی وی تشتێکی وستانینە خارج کەسێک و مەسەلا ئەگەر دەوامێکی حکومی دەکەن ئەو مەعاشێک و دەگرن تەنێ ئەوە یعنی مەسەلا خزمەت گوزاری هەیە پێدوی هەیە مەسەلا لە ئالی تەندروستی لە ئالی خزمەت گوزاری جادان مەسەلا ئاف کارەبا پڕ پێدوی دیتر هەبوون خەڵک وانەژیش بۆ خۆ دەخواستن لێبەلێ تە خزمەتێکی لەوان ئالیاندا نەهاتیەکردن بەروی خەڵک بەڕاستی لەسەروی ئەساسە دەنگی خۆ زیادە بەکار نەئانی کەسێکی ژوو دەرکەتنە بەڕاستی ئەس دەکارم بێژم ساختەکارێکی پڕ هاتیە مەشاندن لەناو ئەو سندوقی ئەلکترۆنیەک و هەبووە چما وستا دەبێژم مەسەلا کاندید هەیە هەبووە 6000 5000 کەس دەنگی خۆدایەوی لێبەلێ 400 گوتنە 400 کەس دەنگی خۆدایەتە مەسەلا لە مەکتەبێکیدا لە خوێندنگەیەکیدا خەڵک هەبووە 30 کەس لە ماڵبات
بتایبەتی لەوی مەکتەبی دەنگی خۆدانە لێبەلێ وەختێک و دەدەخێنند بێ ئەو شش کەس دەنگی خۆش بۆ وی کاندیدی بەکارانیە. ئەس بە خۆشاهێدی بۆوی ددەم لە دەرێکی دا من کار دکرد حەیە هەندێک کەس خەڵکی باکووری کوردستان بوون گوتن مە کارتی مە هەبووی و مە دەنگی خۆ بەکارانیە یعنی لەوێ دەرێ بگرە ئیقامەی وان نەبووە مەسەلا کارتی ناسنامەی وانی کو لەوێ دەرێ بمێنن ئیقامە تو نەبووە لەوێ دەرێ لەبەلێ کار بەوان چێکردنە کار بەوان چێکرد بوون من بە خۆ ئەوی وان دیت بوو گوتن مە دەنگی خۆدایە بە قەدەفە لە دهۆکێ لە زاخۆوان دەرا لەوێ دەرێ کارکردنە کرێکار بوونە لە باکوور هاتنە کارکردنە بەڕاستیژی شنگالەژی هەر بەشێکیە مەسەلا لەوی سیستەمێک و هاتیێمە شاندن یعنی چەوا مەسەلا لە هەرێمی کوردستان بەگشتی مەسەلا لە سلێمانی لە دهۆک لە هەولێر یان لە عێراق بەگشتی لە هەمین پارێزگەین عێراقێ چەوا سیستەم هاتیێمە شاندن لە شنگالەژی بە هەمان شێواز بە هەمان شکل ڕەنگە هەنێکی تایبەتمەندی شنگال جوداتر بێژ بەر نەخوازن کەسێک و لەوێ دەرێ هاتیە سیچمکردن هاتیە هەڵبژاردن و تەمسیلی یان نوێنەراتی خەڵکی ڕاستەقینەی شنگالێ بکەن نەهێشتن ئەو وسا بەشداری هەڵبژاردن ببن لەوێ دەرێژی یعنی ڕەوشی شنگالژی بەدەر نەبوو لە وەکی هەموو باژێڕین دیتر پارێزگاین دیتر لەوێ دەرێژی پڕساختەکاری هەبوون نەهێشتنە دەنگی خۆ بەکار بینن ژبەروی یعنی لەوێ دەرێژ ڕەوشێکی پڕپڕ ئاڵۆز هاتیێمە شاندن کەرکووک مەسەلا لەور عەرەب هەنا تورکمان هەنا یعنی هەمووی شەڕ لەناو شەڕێکی دابوون یعنی مەسەلا ئەو لەور ئەو چ قەس پارتین کوردی هەبوون دخواستن هەر کەس نوێنەری خۆ ڕێ بکە پەرلەمان توێ یعنی ئەگەر بەڕاستیژی لە بەتایبەت ئەگەر لە دەری دیترژی وستا بە هەڤرا یەکێتێکی خۆت چێنەکردن لێبەلێ دکاری بوون ناو هەولێرێدا کورد بە یەکێتی خۆ دەربازی ناو پەرلەمان توێ بووبن وی دەمی دەهازێ دەتر بە قوە دەبوون بەهێز دەبوون ژبەر مەسەلا هەندێک کاندیدی سەربەخۆ هەبوون وەکی من گوت کاندیدی ئازادی خواست سەربەخۆ کو کار و پرۆژەی وانی پڕ جودا و پڕ باشە بووش بۆ عێراقێ لەسەر وی ئەساسی ئەگەر مەسەلا پارتین کوردی حیزبین کوردی لە کەرکووکیە بە هەڤرا دابەزینا یعنی بچوبن هەڵبژاردنێ وی دەمێ ئەو دەنگێک و شەوتینە کی وان کاندیدین سەربەخۆ نەدەهات شەوتاندن هەمی دەکاری بوون هەم بەشدار بن هەم نوێنەری خۆی پڕژی لە کەرکووکی ڕێ بکەن یعنی بەوی عەقڵی خۆی خیانەتکار بچی لەگەڵ تورکمانێک و ئەردۆغان پشتیوانی وان دکا لەگەڵ ویدا ئیتیفاق بکەی نەهێت لەگەڵ کوردی خۆ کوردێک و ئازادی خوازە ئیتیفاق بکەی حیاوەکی کورد بچن ناو پەرلەمان تۆی عێراقی هەتا وی دەرەجەیە و دژی گەلی خۆیە ڕاستیژی لە هەرێمی کوردستانژی پڕ ژن هاتبوون کاندیدکردن لە عێراقیژی بە هەمان شکڵ ئەگەر وان پارتی وا حیزبێک و من گوێت وەکی من گوێت بۆ هەولێرژی بۆ کەرکووک و وسا ساختەکاری کردن و نەهێشتن کوردی ئازادی خواز بچێ پەرلەمان توێ ئەگەر وستا لە ئیستۆکی گیان یارییەکی وستا نەمەشاندنایە لە هەرێمی کوردستانژی زیادەتر ژنی دیترژی دەکاری بچێ پەرلەمان توێ مەسەلا هەم لە کەرکووکێژی هەم لە سلێمانی و ناوچەی هەولێر و دهۆک و وانەژی ژنی دیترژی هەبوون یعنی خارج حیزبی دەسەڵات دەکاری بوون ژنی زیادەترژی ئەم ڕێکەین پەرلەمان توێ و بەتایبەت ژنی ئازادی خواز دەکارێ پێشەنگاتی بکاش بۆ گوهارتن بۆ ئازادیش بۆ دیموکراتیزەکردن بۆ خزمەتکردنی خەڵک ئەما نەها ژمارێک و هاتیە هەڵبژاردنژی نەکەمە نەهندکە ئەگەر کو بە هەڤرا بە یەک ڕیزی وەکی ژن وەکی ژن کاری خۆ بمەشێنن ناو پەرلەمان تۆی عێراقێدا دەکارین هەم بۆ عێراقی هەم بۆ هەرێمی کوردستانژی کاری پڕپڕ مەزن بکەن وەکی ژن تەبیێژن ژن دەکارێ گوهارتن ناو سیستەمێدا ناو ئەقلیەتێک و هەیە تێمەشاندن چێ بکە